ناوەندەکانی دەنگدانەوە دەستی پێکردووە تا 22 مانگی نیسانیش بەردەوام دەبێت و لە ڕۆژانی هەینی و شەمەشدا پرۆسەی دابەشکردنی کارتی ئەلیکترۆنی ناوەستێ تاکیدیشی کردەوە ئەو کارتە زۆر گرنگە بۆ زامنکردنی بەشداریکردن لە هەڵبژاردنەکان هاوڵاتیانیش بۆ وەرگرتنی ئەو کارتانە سەردانی ناوەندەکانی دەنگدانیان کردو بە پێویستیان زانی هەر هاوڵاتێک مافی دەنگدانی هەیە بە بایەخەوە لەو کارتە بڕوان و پشتگوێی نەخەن دوای ئەوەی لە چەند ڕۆژی ڕابردوودا کارتی ئەلیکترۆنی دەنگ دەرگەشتە شاری کەرکووک لە ئێستاشدا دەستکراوە بە دابەشکردنی بەشێک لە هاوڵاتیانیش سەردانی بنکەکانی تۆماری دەنگدەرانیان کرد بۆ وەرگرتنی ئەو کارتە بۆ بەشداریکردنیان لە هەڵبژاردن و داواش دەکەن هاوڵاتیان سەردانی بنکەکانی تۆماری دەنگدەران بکەن بۆ وەرگرتنەوەی ئەو کارتانە تاکو بێبەش نەبن لە پرۆسەی دەنگدان ناوەکو هاوڵاتی شاری کەرکووک گاتینە بۆ وەرگرتنەوەی پسولەی دەنگدان ئێستا من خۆم پسولەی دەنگدانم وەرگرتووەتەوە داوا لە هاوڵاتیانەکەم بێنە بنکەی دەنگدان بۆ وەرگرتنی کارتی زانیاری بەبێ ئەو کارتەش هیچ هاوڵاتیەک مافی دەنگدانی نیە کە ئەو کارتە پێنە بێ ناتوانین لە دەنگدانە دەنگ بدەی من هاتوومە کارتی دەنگدانم وەرگرتووە داوا لە هاوڵاتیانەکەم بێن کارتەکانیان وەرگرن بۆی بچن بۆ انتخابات یعنی ئەمە مەسلەیەکی نیشتیمانیە بە تایبەتی بۆ شاری کەرکووک ئەمە هەستێکی یعنی نەتەوایەتیە تو پێویستە بێن کارتەکانیان وەرگرن لەبەرەوەی ئەگە کارتت پێ نەبێ ناتوانی دەنگ بدەی ئێمە لەم شارە زۆر پێویستمان بە دەنگی کوردە بەڕێوەبەری ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان ئاماژەی بوو ئەوە کرد دابەشکردنی ئەم کارتە تاکو 22 نیسان بەردەوام دەبێت و لە ڕۆژانی هەنی و شەمەشدا دابەش دەکرێت لە شاری کەرکووک دەستمان کرد بە دابەشکردنی پیداقەی ناخب بەسەر هاوڵاتیانە لە ڕێگەی بنکەکانەوانەوە بنکەی تەجیلکردنی ناوەندی تەجیلکردنەکان کە 43 بنکەیە لە شاری کەرکووک خەزاو ناحیەکان و پرۆسەکەش بەردەوامەوێت لە ئەمڕۆ تا 22 چوار واتە ماوەی دوو مانگ و نیو نزیکەی دوو مانگ و نیو لەبەردەم هاوڵاتیان هەیە بۆ مراجعەکردنی بنکەکانمان بۆ وەرگرتنی ئەو کارتانە و لە هەر خێزانەکە یەکێک لە ئەندامانی خێزانەکە ناسنامەی هەموو خێزانەکە لەگەڵ خۆی بەرێ لەگەڵ پیتاقەی تەموینەکەیە بەپێی ئیستمارێکی تایبەت واژووی دەکات و ئەو کارتانیان هەموو دەدەینێ و ئەمیش دەرفەتێکی باشە لە بەردەم هاوڵاتیانە و هەروەها ئێمە ڕۆژانی جومعە و شەمووانیش داوامەکەین بۆ ئەو کارمەندانەی کە وەزیفەیان هەیە و ناتوان سەردان بکەن لە ڕۆژەکانی تری هەفتەدا تا ئەو دوو ڕۆژەش بتوان سەردانی بنکەکان بکەن بۆ وەرگرتنەوەی ئەو کارتانەوە لە هەڵبژاردنی ئەمجارەی ئەنجومەنی نوێنەرانی عێراقدا کە بڕیارە 30 نیسان بەڕێوە بچێت کارتی ئەلیکترۆنی بەکاردەهێنرێت کە زانیاری تەواوی دەنگدەر لە خۆی دەگرێت لە ڕۆژی دەنگدانیشدا هاوڵاتیان بەبێ ئەو کارتە مافی دەنگدانیان دەفەوتێت هەر بۆیە پێویستە هاوڵاتیان بایەخی پێبدەن و بۆ وەرگرتنی ئەو کارتانە سەردانی ناوەندەکانی تۆماری دەنگدەران بکەن شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک هەر لەبارەی دابەشکردنی کارتی ئەلیکترۆنی دەنگدان هەندرێن محەممەد بەڕێوەبەری ئۆفیسی هەولێری کۆمیسیۆنی هەڵبژاردنەکان